ئازیزانم سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش سەعات حەوتەوە گەڕانەوە خزمەتان بۆ پێشکەشکردنی بابەتی تازەی تەندروستی ڕۆژ ئەمڕۆ لەگەڵ ڕۆژهات پێکەوەین بۆ پێشکەشکردنی کۆمەڵە بابەتی جیاواز ڕۆژهات گیان چۆنی سڵاو لێت باشم تۆ چۆنی ئەحواڵە تەندروستی چۆنە زۆر باشم هیوادارم بینەرانی هەر باش بی زۆر سپاس سڵاو لە بینەرانی کورسات تەندروستی بەو هیوایەی ئەمڕۆش بتوانین کۆمەڵێک بابەتی تەندروستی و بەسوودتان پێشکەش بکەین، بەڵام پێشەوە حەزەکەم بیرتان بخەمەوە کە ڤیستیڤاڵی مەولانا بە پاڵپشتی دەزگای میدیایی کورسات بەردەوامە. بۆ ئەو کەسانی کە سەردانی ڤیستیڤاڵەکەیان نەکردووە سەردان بکەن، کۆمەڵێک چالاکی خۆشی تیایە، کۆمەڵێک بڕگەی تایبەتی بە کەناڵی کورسات تیایە کە زۆر خۆشە، بڕگەی دیاری لانەمان هەیە، بڕگەی کاگاریمان هەیە کە کۆمەڵێک خەڵاتی زۆر باشی تیا داناوە. جا ئێمەش وەکو کورسات تەندروستی هەموو بەرنامەیەک بڕگەیەکی تەندروستیمان هەیە تایبەت بە ڤیستیڤاڵەکە بە بەرنامی ئەمڕۆشمان هاوکارم ڕاسان بڕگەیەکی بۆ ئامادە کردوین فەرمونون با بڕینە لای بڕگەکە. ئازیزانم سڵاوتان لێبێ لە نێو ڤیستیڤاڵی مەولانەم تەوانم گڕوتین و ئەم پێشوازیە جوانەی خەڵکی بینن ڤیستیڤاڵی مەولانای ڤیستیڤاڵێکی ساڵانەیە لە نێو پارکی مەولانای شاری سلێمانی ئەنجام دراوە یەکێکە لەو ڤیستیڤاڵە خێزانی و کۆمەڵایەتیە زۆر زۆر جوانانەی کە بۆتە بۆتە شوێنێک بەڕاستی بۆ کۆبوونەوەی خێزانەکان ئینجا ئێمەش وەکو کورسا تەندروستی بڕیارمان ناوە هەر ڕۆژ و بڕگەیەکی جیاوازمان لێرە هەبێ هەوڵمان ناوە لایەنێکی تەندروستی ئەم ڤیستیڤاڵانە فەراهەم بکەین بۆ خەڵک تاوەکو لە ڕێگەی بەرنامەکەی خۆمانەوە بیزانن ئەمڕۆ پێم خۆشە زانیاریەکتان پێ بەم سەبارەت بەم ڤیستیڤاڵە و بەم گەرمایەش بە دیاریکراوی تەبعەن لە وەرزەکانی هاوی لە وەرزی هاوین و لە مانگەکانی شەش و حەوت و هەشتا گەرمایەکی زۆر هەیە وەک خۆتان ئەزانن ئەم ڤیستیڤاڵەش ئەوەی باشە کە بەشێکی زۆری فێنککەرەوە دابین کراوە و لە سەعات شەشیشەوە دەست پێکا کە ئەمەش هاوکاریەکی ترە بۆی کە خەڵک زۆر گەرمای نەبێ بەڵام من هەر هەنێ زانیاریتان پێم کە زۆر ئیسفادەی لێکەن یەکێک لەوانە ئاو خواردنەوەی بەردەوامە ئایزانم لە کاتی گەرمایە جەستەی مرۆڤ زۆر زۆر وشکە بێتەوە لە ڕێگەی ئارەقکردنەوە و لە ڕێگەی ئەم بابەتانەوە پێشنیاری واکەم کە هەر 20 دەقە جارێ دەبێ ئاوتان پێ بێ کەی ویستان ئەتوانن کەمێ ئاو بخۆنەوە و ئاوەکەش پەرداخێک ئاو بێ زۆر زۆر باشە هەتا 200 بۆ 250 میل ئاو زۆر زۆر گونجاوە تۆ بتوانی لە ماوەی 20 دەقەیە ئەم بڕە پێویستە ئاو بخۆیتەوە ئەنجا با وردە وردە بچمە لای یەکێک لە کۆشکەکان کە جیاوازی و تایبەتمەندیەکی خۆی هەیە وەک ئەزانن و ئاشنان ئەم جۆرە فیستیڤاڵانە ئەوەی کە زۆر زۆر هەیە خواردنە جیاوازەکانە بەڵام ئەچمە لای کۆشکێک کە یەکێک لە بابەتە زۆر جیاوازەکانی لایە و هەنێ زانیاری تەندروستیش سەبارەت بە بەرهەمەکانی وەربگرین. خاتوو گیان سڵاو لێ بێم کاتەوە باش. سڵاو لە جەنابتان بەخێر بێن زۆر سپاستان ئەکەم بەخێر بێن. خاتوون جان ئەم کۆشکەی ئێوە زۆر جیاوازی پێوە دیارە و لەنێو ئەم هەموو خواردنەیا ڕەنگدانەوەیەکی جوانتان هەیە پێم خۆشە هەنێ پرسیار سەبارەت بە بەرهەمەکان بکەم و بۆم باس کەی چۆن بوو بڕیارتان نا بەمە بەشدار بن. بەخێر بێن ئێمە دیارە وەکو شەریکەی سادات هەمیشە بەشداری لەم جۆرە فێستیڤاڵانە ئەکەین لە هەر شارێک کە بکرێ کۆمەڵێ بەرهەمی خۆمانمان هەیە وەکو دایبی بەیبی جۆی سعودی بۆ منداڵان و دایبی لای فری و دایبی تیمۆ و بەرهەمەکانی سۆفت و سۆفی بە کلێنس و بە سانتی بەشداریمان کردووە دیارە وەکو پێویستیەکی خێزان و منداڵ و ژنان ئەم جۆرە item انە کە پێویستە لە هەموو ماڵێکا بوونی هەبێ ئێمەش بە خۆشحاڵیەوە بەشداریمان کردووە لەم فیستیڤاڵەیە بە بەرهەمەکان. خۆش بێ خاتوون یەک پرسیاری زۆر گرنگ هەیە سەبارەت بە لایەنی تەندروستی با لێت کەم خانەوادەیەک یەنە لات مەسەلەن پێویستیان بە جۆرێکی دایبیە بۆ مناڵەکەیان تا چەند ئێوە زانیاریتان هەیە سەبارەت بە بابەتی هەستیاری ئەم دایبیە بۆ مناڵە ئەگونجێ یان نا پێم خۆشە نە زانیاریمان بیت. بەڵێ بێگومان ئێمە بە نسبەت منداڵەوە سێ جۆر دایبیمان هەیە دایبی بەیبی جۆی تەبعەن دایبێکی سعودیە و کوالێتێکی زۆر بەرزی هەیە و لەگەڵیشیا پۆلێن کراوە بۆ نمونە ئەگەر منداڵێک زۆر زۆر حەساس بێ هیچ جۆرە دایبێکی پێ نەکەوێ ئەم دایبیەمان هەیە ئەمە بە کوالێتێکی زۆر زۆر بەرز دروست کراوە و بەرهەم هێنراوە و بە زەیتی زەیتون وەک ئەبینی ڕووپۆش کراوە. ئەمە بۆ مناڵانەی وتە کە هەستیاریان هەیە. و وەک ئەبینن ئەم چەند مۆرەی پێوەیە هینی ئەو شوێنانەی کە زۆر زۆر ئیعتیباریان بۆ دائەنرێ ئەو ڕێکخراو و ئەو ڕێکخراوە نێودەوڵەتیانەی کە زۆر زۆر ئیعتیباریان بۆ ئەدرێ بۆ نمونە ئەمە یەکێکە لە نمونەکان کە ئەمە موافەقەتی کردو و دانپێدانانێکی ڕەسمیە کە ئەم جۆرە دایبیە خاس بۆ ئەو جۆرە مناڵانەیە کە حەساسن و هیچ زیانێکی نییە ئەمەش جۆرێکی ترە لە دایبیەکەمان دایبی بەیبی جۆی هەر بە هەمان شێوە سعودیە ئەمە نۆرماڵ بۆ هەموو مناڵێک بەکاریە و ئەوەی جیای کردۆتەوە ئەم دایبی ئێمە لەگەڵ دایبیەکانی شەریکاتەکانی ترە ئەوەیە کە ئەم دایبیە هیچ مادێکی حافیزەی تیا بەکار نەهاتووە بۆ ئەوەی هیچ زەرەرێک بە منداڵ نەگەیەنێ و توانای مانەوەیەکی زۆر باشی هەیە و لە ناویا جێڵێک هەیە لە ناو دایبیەکەیا جۆرە جیوەیەک هەیە عەفوو کە ئەمە وا ئەکات هەست بە تەڕی نەکا مناڵەکە کاتێکی زۆریش کە کە تەڕیەکی زۆری پێوە ئەبێ دایبیەکە ئەم منداڵە هەست بە تەڕی ناکا نابێتە هۆی دروستبوونی حەساسیەت و سووربوونەوە. و ئەمەش یەکێکی ترە لە بەرهەمەکانمان دایبی لای فری تەبعەن دوو جۆری هەیە لەزگە و شۆرتیمان هەیە بۆ هەموو دایبیەکان بە هەمان شێوە بۆ کەسێک کە نەخۆشە یاخود بۆ ئەو خاتوونانەی لە کاتی نەشتەرگەریە ئیتر هی منداڵبوونە یاخود هەر نەشتەرگەریەکی ترە کاتێک کە عەمەلیاتەکەن پێویستیان پێیەتی ئەمە یەکێکە لە ئایتمەکانمان ئایتمەکانی تریشمان بۆ نمونە کلێنسی مەتبەخە کلێنسی توالێتە کلێنسی سەر مێز و باشە من یەک دەستڕین و پرسیاری ترە لای بکەم ئەمانەیە. سەبارەت بە کلێنسەکان خەڵکێکی کەم لای خۆمان شارەزایی هەیە سەبارەت بە شێوازی هەڵگرتنی کلێنس ئێمە لە ڕۆتەنووسیەکەوە زۆر جار باسی ئەوە کەین ئەبێ شوێنی کلێنس شوێنێکی وشک بێ نابێت لە شوێنێکی تەڕا هەڵبگیرێ و جیاوازی ئەوم بۆ باس کە لە بەینی کلێنسی نێو توالێت و کلێنسی شوێنەکانی تر لە مەتبەخ بە تایبەتی بەکاریێن شێوازی هەڵگرتنی ڕاستیان چۆنە؟ تەبعەن ئەبێ کلێنسەکە لە شوێنێکا هەڵبگیرێ بەر لە هەموو شتێ پاک و تەمیز بێ ئەمە زۆر زۆر زەڕوورە چونکە تۆ کە لە مەتبەخ بەکاری بێنی بۆ ئەوەیە کە خواردن ئەکەیتە سەر ئەو کلێنسە دوای ئەوەی fast food ێکە یاخود خواردنێکی سرۆکراو و خێرا ئامادە ئەکەی پێویستی بۆیە کلێنسێکی لە ژێر دابنێی بۆ ئەوەی کە ڕۆنەکەی هەڵمژێت یاخود ئەتەوێ بە پاک و تەمیزی سەری بنێیتەوە ئەبێ کلێنسەکە لە شوێنێکی پاکا هەڵبگیرێ و پێویستە ئەو کلێنسانە هیچ مەوادێکی حافیزەی تیا بەکار نەهاتبێ وەکو ئەم جۆرە کلێنسانەی ئێمە کە نەوعێکی ئوردونی زۆر زۆر باشە بە کوالێتێکی زۆر بەرز دروست کراوە و لەوە گرنگتر ئەوەیە کە هیچ وردەیەکی لێ نابێتەوە تۆزی نییە ئەم جۆرە کلێنسەی ئێمە هیچ تۆزێکی نییە یاخود جۆرە کلێنسی تر هەیە ئەتوانین بڵێین شەریکاتی تر ڕەنگە ئیشی لەسەر بکات هەر کە چەوریەکەی بەر ئەکەوێ یاخود تۆ لە مەتبەخا دوای ئەوەی ئیشت کردو ئەتەوێ دەستت وشک بکەیتەوە یەکسەر ئەبێ بە ئاو کلێنسەکە یاخود لە توالێت کە بەکارێنن جۆری وا هەیە یەکسەر ئەبێ بە ئاو ئەبێ بزانی چ جۆرە کلێنسێک و چ کوالێتیەک هەڵئەبژێریت. زۆر باشە دەستت خۆش بێ هیوای بەختێکی زۆر باشتان بۆ خوازم سپاس بۆ بەڕێزت. زۆر سپاستان ئەکەم دەستی ئێوەش خۆش بێ بەخێربێن. دەست خۆش بێ ڕاسان بۆ بڕگە سپاس بۆ جوانە تۆش. بەڕاستی بڕگەیەکی هەستیار و جوان بوو سپاس دەست دەکەم. خۆش بێ دەست تۆش جاگە خۆش. بڕێنە لای تەوەری بەرنامەکەمان ئەمڕۆ بەرنامەکەمان کۆمەڵێک بابەتی زۆر بەسوودی تایە سەرەتا بەڵێ. ئە، ئەگەر ئە، باس لە هەواڵەکان بکەین بەڵێ. پاشان بڕێنە لای ناوەڕۆکی زۆر باشە تەوەرەکەمان. کەواتە با وردە وردە بچینە لای هەواڵی یەکەممان ڕۆژهات هەواڵی یەکەممان باس لە لایەنێک ئەکەین کە کەم جار باسی لێکرێت تووشی بەڵێ. شێرپەنجەت کا بەڵام لایەنی بۆماوەییە لەم چەند ساڵانەی ڕابردووە دەرکەوتووە کە لایەنی بۆماوەیی و جینات زۆر زۆر کاریگەرە لەوەی کە کەسێک لە مەودای تەمەنیا تووشی جۆرێکی شێرپەنجە ببێ. با پێکەوە بچینە لای ئەم هەواڵە و بزانین چی تازە سەبارەت بەم باسە هەیە. فەرموون. توێژینەوەیەکی زانکۆی کامبریج ئاشکرای دەکات کە هۆکارە بۆماوەییەکان مەترسی تووشبوون بە شێرپەنجەی گەشە وەرهەمەکان زیاد دەکەن. لە چوارچێوەی توێژینەوەکەدا پسپۆڕان هەستان بە بەکارهێنانی چوار جۆری جیاوازی مشک، هەریەکێکیان لەو جۆرە مشکانە ڕێژەی هۆکارە بۆماوەییەکان تووشبوون بە شێرپەنجەیان جیاواز بوو. پاشان بۆ هەر یەکێک لە جۆرە جیاوازەکانی مشکەکان مادەیەکی کیمیاییان زیاد کرد کە بە هەمان بڕ و بە ناوی diethylnitrosamine کە ئەم مادەیە هۆکارە بۆ سەرهەڵدانی نەخۆشی شێرپەنجە. توێژەران سەرنجیان دا گۆڕانکارییە جینییەکان کە بوونەتە هۆی هۆکاری دروستبوونی وەرەمەکان جیاواز بوون لە هەر جۆرێکی مشکەکاندا. بە جۆرێک کە هەندێک لە مشکەکان بەهۆی هۆکار و گۆڕانکارییە بۆماوەیەکانەوە خانە شێرپەنجەیەکانیان خێراتر گەشەی دەکرد. ئەم دەرەنجامەش دەریدەخات هۆکارە بۆماوەیەکان و جینەکان کاریگەری لەسەر چۆنێتی سەرهەڵدانی شێرپەنجە و گۆڕانکارییە شێرپەنجەیەکان دروست دەکات. ئەنجامی ئەم توێژینەوەیە ڕوونی دەکاتەوە کە هۆکار چییە ئەو کەسانەی شێوازی ژیانیان نزیکە لە یەکترییەوە هەنێکیان تووشی شێرپەنجە ئەبن و هەنێکیان سەلامەتن. پزیشکان ئاماژە بەوە دەکەن کە هاوشێوەی جگەرەکێشان و خواردنی پرۆسێسکراو و فاکتەرەکانی تر، هۆکارە بۆماوەییەکانیش کاریگەرن لەسەر نەخۆشییەکە. ئەوان ئەڵێن ئەم دەرئەنجامە ڕەنگە یارمەتیدەر بێ بۆ دۆزینەوەی چارەسەری باشتر و ڕێگەی باشتر بۆ خۆپاراستن لە شێرپەنجە. جا ئێمە بەردەوام ئەزانین زۆربەی تاقیکردنەوەکان لەسەر مشکەکان ئەنجامەدرا و لە کاتی خوێندنەوەی هەواڵەکەی خۆم کاتی زانکۆم بیرکەوتەوە ڕاستە تۆ. تۆ مشکە گرتووە بەکارە هێناوە هیچ لە کاتی تاقیگەیە؟ گرتبێ بە هۆکاری زانستی پزیشکی نەم گرتووە نەوەڵا بەڵام بەڕاستی زۆر داماون دایماوان بەرەکەون لە تاقیکردنەوە پزیشکیەکانە هۆکارەکەشی پێم وابێ بۆ ئەگەڕێتەوە کە لایەنی جیناتیان لە مرۆڤ نزیکە و زۆر خێرا زاوزێیەکەن زۆر خێرا زیابن بۆیە زۆر جارە مشکە داماوانە بەرەکەون. باشترین جۆری ئاژەڵن کە بەکاربهێنرێ بۆ تاقیکردنەوەکان من زۆر زۆر تەعامولم هەبووە لەگەڵیا بەڕاستی. بەکارت هێنا و تاقیکردنەوەی لەسەر کرا؟ دەرزیم بۆ کردوون خواردنم و ئیتر خزمەتی تەواوم کردوون بەڵێ جارم بۆ تاقیکردنەوە شت بەکارمانە هێنا. بەڵێ لەم توێژینەوەشا ڕۆژهات شتێکی سەیری جیاواز هەیە لێرەیە چوار جۆری جیاوازی مشکیان بەکارهێناوە یەک ویستویانە شتێکیان بۆ دەرکەوێت ئەویش ئەوە بووە ئەوەی کە لە سەرەتاوە باسم کرد لایەنی جینات چەندێک کاریگەرە بە تووشبوون بە شێرپەنجە تاوان ئەم چوار جۆری مشکە توخمی جیاواز بوون جینات جیناتیان بە نمونە سایان 90 لە یەک نزیک بووە بەڵام لە سەتادەیە جیاوازیان هەبووە دەرمانێکیان پیاون کە سەلمێنراوە کە شێرپەنجە زیاکات دوایەوە کە لەگەڵ مشکەکانە بەردەوام بوون و وردەکاری بابەتەکانیان بینیوە سەیریان کردووە بۆ نمونە لە جۆرێک لە مشکەکانە توشبوونی شێرپەنجە زۆرتر بووە وەک لەوەی تریانە ئەمە سەلمێنەری ئەوەیە کە ئەکرێ لایەنی جینات هۆکار بێ بۆی کە لە ماوەی تەمەنا یەکێک مرۆڤێک تووشی شێرپەنجە ببێت لەبەرەوەی جیناتی مرۆڤیش بە هەمان شێوە کارەکە ئەکرێ ئەم جینەی کە لەم مشکەیە هەبووە لە مرۆڤیشا هەبێت، لەبەرئەوەی ئەوترێ زۆربەی جینەکانی لە نێوان مرۆڤ و ئاژەڵا هاوبەشن و زۆریان لێ یەکەچن. ڕاستە جا تەوەری بەرنامەی ئەمڕۆمان بە تایبەتی لەسەر جین و جیناتە، بەڵێ. شێوازی کارکردنیان و پشکنینەکانیان ڕاستە. و بۆ ئەم بابەتەش کەسی پسپۆڕمان لەگەڵا ئەبێ، بەڵام لەگەڵمان بمێننەوە سەرەتا بڕگەیەکمان هەیە هاوکارمان ئەلەند بۆی ئامادە کردوین لەسەر خوێن بەخشین با بڕۆینە لای بڕگەکە. کە باسی خوێنبەخشین ئەکەین دوو لایەن لە خۆی ئەگرێ لایەنێکیان لایەنی خێرەکەیەتی کە تۆ کاتێ خوێنە بەخشی ئەتوانی ژیانی کەسێک ڕزگار بکەی لایەنێکیشیان لایەنی سوودە تەندروستیەکانێتی بۆ خودی خۆت وەکو کەسێک کە خوێنە بەخشی لەگەڵمانا بن ئەمڕۆ هەموو ئەمانەتان بۆ باسەکەین با پێکەوە بزانین چیمان پێڵێن و زانیاری تەواو وەربگرین. ئەتوانی خوێن بەخشی؟ بێگومان سوودەکانی خوێنبەخشین یەکجار زۆرن. بەپێی دوایین توێژینەوەکان کە لەسەر ئەم بابەتە کراوە، یەکێک لە هەرە سوودە سەرسوڕهێنەرەکان کە تازە دەرکەوتووە ئەویش ئەوەیە جۆرە مادەیەکی ژەهراوی هەیە لە ناو خوێنا کە پێی ئەوترێ PFA. ئەم مادەیە گەر لە خوێنا زۆر زۆر کۆ ببێتەوە کۆمەڵێک زیان و گرفت دووچاری جەستە ئەکا لەوانە زیان گەیاندن بە غودە و بە جگەر و تێکچوونی باڵانسی هۆرمۆنەکان تەنانەت سەرچاوەکان ئەڵێن کە ئەبێتە هۆی کەڵەکەبوونی چەوریش لە ناو خوێنا. کاتێک کە تۆ خوێنە بەخشی بەپێی توێژینەوە و ئامارەکان ئەم مادەیە لە جەستەتا کەمەکاتەوە. بەدەر لەوە ئەو کەسانەی کە خوێنیان خەستە، ئەو کەسانەی کە لایەنی دەروونیان زۆر ناجێگیرە، ئەگەر بەپێی ستاندارد و بەپێی ئەو پلانەی کە دائەنرێ خوێن ببەخشن ئەوە پسپۆڕان و توێژەران پێمان ئەڵێن کە سوودێکی یەکجار زۆریان پێگەێنێ. ئەمەش بەدەر لە لایەنە خێرەکەی کە تۆ کاتێک خوێن بە کەسێک ئەبەخشی ئەتوانی گیانێک ڕزگار بکەی. بۆیە خوێن بەخشین ئەگەر بەپێی ڕێنمایی و میکانیزم و ستانداردەکان بێ، پرۆسەیەکی زۆر زۆر باشە و پرۆسەیەکە کە هەردوولا لێی سوودمەند دەبن. زۆر باشە زانیاری زیاتر وەرەگرین لەبارەی ڕێکاریەکانی پێش خوێن بەخشین و کێن ئەو کەسانەی کە نابێت خوێن ببەخشن بۆ کێ پێویستە خوێن بەخشین و هەموو بابەتێکی تر لەبارەی. ئەم باسەوە لەگەڵ زۆر بەڕێز ئەشرەف محەمەد پسپۆڕی بایۆلۆژی قسە ئەکەین کاک ئەشرەف سڵاوو لێ بێ ئەم کاتەت سڵاو لە بەڕێزتان سپاس بەخێر بێن بۆ ئەوەی کە سەرچاو. لەگەڵمانای ئەم دەرفەتەو پیاوین. سەلامەت بی سپاس بەخێر بێن ئەمەوێ بەوە سەرچاو. دەست پێکەم کە ڕێکاریەکانی پێش خوێن بەخشین چین کە کەسێک خوێن ببەخشێ پێویستە چی بکا؟ سەرەتا بەخێر بێن سەرچاو. ئەو کەسانەی کە ڕووەکەنە بانقی خوێن بۆ خوێن بەخشین کۆمەڵێک ڕێکار هەیە ئەبێ بیکات پێش وەخت دوای ئەوەی کەوا ناوی تەسجیل ئەکا لە بەڕێوبەرایەتی بانقی خوێن هەموو ئەو مەعلوماتانەی کە زەرورە لێی وەرەگیرێ پاشان ڕووئەکاتە ژووری سێ کە بریتیە لە ژووری وەرگرتنی مەعلوماتێکی تر پاشان ئەنجامدانی شیکاری خوێن بۆی ئەو پرسیارانەی کە گرنگە ئەم کەسە کە خوێنە بەخشێ ئەڵبەتە خوێن بەخشین بە سێ مەبەستی گرنگە یا ئەوەتا کەسەکە ئەیبەخشێت وەکو بوارێکی خێری خەڵک ئیستفادەی لێ بکا یا ئەوەتا وەکو بەدیل دایئەنی یا ئەوەتا وەکو چارەسەر کە لە لای دکتۆرە بەڕێزەکانەوە ئەیاننێرن بۆ بانکی خوێن بۆ بەخشینی بتڵێ خوێن. ئەو کەسانی کە دێ کە ئێمە بمانەوێت ئیستیفادە لە خوێنەکەیان بکەین ئەبێ کۆمەڵێ مەرجی زۆر گرنگ هەیە هەبێ. باشە ئەو مەرجانە چین بە گشتی؟ ئەو مەرجانە یەکەم ئەبێت تەمەنی لە 18 ساڵ بە شێوەیەکی لەسەر ئەساسی نیزامی WHO عالەمی ئەبێ ئەو کەسە تەمەنی لە 18 ساڵ کەمتر نەبێ ڕێژەی خوێنەکەی لەو ڕێژەیە بێ کە بتوانێت بیبەخشێ بەبێ زیان و هیچ نەخۆشیەکی گوازراوی بەکتری و ڤایرۆسی نەبێ کە تەئسیری سلبی لەسەر نەخۆشەکان جێبێڵێ و هیچ جۆرە عیلاجێک بەکار نەهێنێ وەکو عیلاجی دژە خوێنمەیینەکان ئەسپرین و جەماعەتەکەی کە تەئسیری هەبێ لەسەر نەخۆشەکان و هەروەها نابێت لە دایکانە نابێت حامیلە بن و نابێت مناڵی شیرەخۆرەیان هەبێ و ئەگەر بکرێت هیچ نەخۆشی سەڕەتانیەکان ئەوانەیان نەبێت کە فاسیان بۆکەین ئێمە ئەگەر هیچ کێشەیەکی هەبێ ئێمە ئاگاداری ئەکەینەوە. زۆر باشە یەکێکی تر لەو پرسیارانەی کە مەبەستمە باسی بکەین پاش ئەوەی کە ئەم قۆناغانە تێپەڕی و ئێوە دیاریتان کرد کە ئەم کەسە گونجاوە بۆ ئەوەی خوێن ببەخشێت چ شتێک پێویستە کە خودی کەسەکە خۆی بیکات لە ڕووی نان خواردنەوە بێت لە ڕووی ئامادەکارییەکەوە بۆی کە دووچاری سەرگێژ خواردن یاخود بورانەوە نەبێت ئەو کەسە؟ باشە ئێمە ڕێنمایی هەموو ئەو نەخۆشانە ئەو ئەو خوێنبەخشە بەڕێزانە ئەکەین کە ڕوو ئەکەنە بانقی خوێن کە پێش وەخت بەلایەنی کەمەوە بەلایەنی کەمەوە چوار سەعات خەوی باشیان کردبێ و هەروەها توانیبێتیان ڕێژەیەکی زۆر زۆر باش شلەمەنی بخۆن بۆ ئەوەی تەعویز بکرێتەوە نە شەکریان دابەزێ نە تووشی دابەزینی زەخت ببن و هەروەها ئەو ڕۆژەی کە ئەگەر ئەرکێکی قورسیان هەیە دوای خوێن بەخشینەکە بۆ ماوەی چەند سەعاتێک نەچنەوە سەر ئەرکەکەیان و خۆیان بە دوور بگرن لە ئەرکی ئەنجامدانی ئەرکی قورس. زۆر باشە پاش خوێن بەخشین وەک ئەزانین کە پرۆسەی هەڵگرتنی خوێن و کۆکردنەوەی ئەنجام ئەدرێ من ئەمەوێ ئەوە پرسم کە ئەم خوێنەی کە ئێوە بۆ کەسی وەرگری بەکارێنن لە چ ڕوویەکەوە کەسی وەرگر ئەتوانێ سوودی لێ وەربگرێ؟ ئەڵبەتە هەموو بتڵە خوێنێک کە وەرەگیرێ بە کۆمەڵە پرۆسێسە ئەڕوات. باشە. یەکێ لەوانە ئەوەیە کە ئێمە دڵنیا بینەوە لە جۆری خوێنەکەی، دووەمیشیان دڵنیا بینەوە لەوەی کە کۆمەڵە فەحسی شیکاری خوێنی بۆ ئەنجام ئەدەین کە هەڵگری هیچ جۆرە ڤایرۆسێک نەبێ و پاشان ئەم ئەم خوێنە ئەبرێتە ژوورێکی تایبەتی جیاکرێتەوە بە کۆمەڵە پرۆسێسی جیاوازە بۆ کۆمەڵە component کۆمەڵی پێکاتی تر کە ئەم پێکاتانە هەر یەکەیان بەپێی پێویستی نەخۆشەکە بۆیان سەرف ئەکرێت. زۆر باشە باسی پێکهاتەکانت کرد ئەگەر بە شێوەیەک بۆمان باس کەی هەم پێکهاتەکان چییە هەم بۆ نموونە کاتێک ئێوە خوێن لە چارەخواز یاخود لە فێرخوازێک وەرەگرن ئەم خوێنە ئەتوانن بۆ کێ بەکاری بێن و کێ سوودی لێ وەرەگرێت؟ بە شێوەیەکی عام ئێمە هەموو بتڵە خوێنێک کە وەرەگیرێ یا ئەوەتا بتڵە خوێنەکە بە کامیلی وەرەگرین باشە. یا ئەوەتا بتڵە خوێنەکە وەرەگرین لە کیسی چواری یان سیانی یان دوانی ئەبرێتە ئەو ژوورە تایبەتە بە کۆمەڵێک پرۆسێسا وەکو باسم کرد جیاکرێتەوە بۆ چەند پێکاتەیەک پێکاتی یەکەمیان packed cell ە بریتە لە خڕۆکە سوورەکانی خوێن ئەمە عادەتەن بەکارێنی بۆ جەماعەتی ثەلەسیمیا یا ئەو کەسانەی کە ڕێژەی خڕۆکە سووریان کەمە پێکاتێکی کەمان هەیە بریتە لە جیاکردنەوەی بەشی پلازما عادەتەن بەکارێنێ بۆ نەخۆشەکانی خەستخانەی هیوا یا ئەوانەی کە لە emergency سوتاویەکەن. بەشێکی کەمان هەیە لە پێکهاتەکان بریتیە لە platelet پەڕەکانی خوێن کە ئەمانە بەکارێنێ بۆ ئەو کەسانەی کە بە تایبەتی عەمەلیاتی دڵیان بۆ کرێ ئەو کەسانەی کە پەڕەکانی خوێنیان بۆی حاڵەتێکی دیاریکراوە دابەزێتە خوارەوە و بەشێکی کەمان هەیە لەم. لەم پێکهاتانە بریتیە لە cryo، ئەمە عادەتەن بەکارێنن بۆ ئەو نەخۆشانەی کە کێشەی نەخۆشی هیمۆفیلیایان هەیە. بەڵێ زۆر باشە. ئەمە بە نسبەت کەسی وەرگرەوە کە لەم ڕوانەوە ئەم وەرگرانە توان سوودی لێ وەرگرن. ئەگەر باسی کەسی بەخشەریش بکەین، کەسی بەخشەر کە هەڵەسێ بە پڕۆسەی خوێن بەخشین، سوودە تەندروستیەکان بۆ خودی خۆی چیە، بۆ جەستەی خۆی؟ ئەڵبەتە خوێن بەخشین سوودێکی زۆری هەیە بەڕاستی. یەکێک لەوانە لەبەرئەوەی کە تۆ ڕاستەوخۆ خوێن لە دەمارەکان وەرگری ڕێژەی چەوریەکانی ناو دەمار دەمارە خوێنەکان ناو خوێن دابەزێنێ دووەمیان ئەوانەی کە زەختیان بەرزە لە ڕێژەیەکی دیاریکراو زەختیان داگرێتە خوارەوە ئەوانەی کە سترێسیان هەیە قەلەقیان هەیە ئەگەر بە بەردەوامی بە شێوەیەکی مونتەزەم خوێن ببەخشن سترێسی و قەلەقیان نامێنێ ئازاری شان و مل نامێنێ و هەروەها لە هەمان کاتە تۆ بە بەخشینی بتڵێ خوێن سەر لە نوێ مۆخی ئێسک تەحفیز دەکەی بۆ دروستکردنی مۆخ خوێنی تازە و هەروەها لە هەمان کاتیشا کە تۆ خەستی خوێن کەمەکەیتەوە هاتوچۆی خوێن لە ناو دەمارەکانی خوێنە ئاسانترەکەی کە توانێت بە شێوەیەکی ڕێک و پێک خۆراک و ئۆکسجین بگەینێتە ئەو شوێنانەی کە زەرورە و هەروەها هەنێ سەرچاوە ئەڵێ هەنێ بەحس ئەڵێ ئەڵێ بەخشینی خوێن بە شێوەیەکی زۆر زۆر مونتەزەم وا لە وا لە خوێن بەخشەکە ئەکا کە تاسیری هەبێ لەسەر دابەزینی کێشیش. ڕاستە بەدڵنیایەوە زۆر ڕاستە. من نامەوێت زۆر لە کاتێ بگرم بەڵام یەکێک لەو خاڵانەی کە مەبەستمە بۆ بینەرانی ڕوون بکەینەوە ئەوەیە کە پێمان بڵێ ئەگەر بە پۆلێن کردنیش بێ کێن ئەو کەسانەی کە نابێت خوێن ببەخشن ئایا هیچ کۆمەڵە کەسێکمان هەیە کە خوێن بەخشین بۆ ئەوان گونجاو نەبێت لە ڕووی تەندروستیەوە؟ ئێمە بە شێوەیەکی عام ئەتوانین تۆزێ پرسیارەکەت فراوانتر کەین. باشە. کێن ئەوانەی خوێن ببەخشن و کێن ئەوانەی خوێن نابەخشن؟ بە شێوەیەکی عام ئەوانەی کە خوێن ئەبەخشن وەکو باسم کرد مەرجەکانی تیا بێ مەزبوط بێ تەمەنی لە 18 ساڵ کەمتر نەبێ ڕێژەی خوێنەکەی بۆ پیاو و گەنج بۆ پیاو و ئافرەت لە ڕێژەیەکا بێ بتوانێ خوێن بەخشی و کێشەی بۆ دروست نەبێ و هیچ نەخۆشیەکی ئەوەی نەبێ کەوا تەئسیری هەبێ لەسەر تەندروستی خۆی و لەگەڵ نەخۆشەکە ئەتوانن ئەگەر مەرجەکانی بە تەواوەتی تیا بوو کەڵەشاخی نەکردبێ تاتۆ ئەو شتانەی نەکردبێ ئەتوانی خوێن بەخشێ ئێمە ئیسفادەی لێ بکەین کۆمەڵی دووەممان هەیە ئەتوانێت خوێن ببەخشێ بەڵام ئێستا ناتوانێت خوێن ببەخشێ لەبەر یەکێک لە مەرجەکان ڕێگرە بۆ نمونە کەسێک کەڵەشاخی کردبێ یان تاتوێی کردبێ یاخود anticoagulant بەکاربێنێ بۆ ماوەیەکی دیاریکراو تەجیلیانەکەی دوایانەخەین تا ئەو کاتەی کەوا هیچ مشکلەیەکی بۆ دروست نەبێ کە خوێنەکەی بە سەلامەتی وەرگین و بەکاری بینی بۆ نەخۆش. کۆمەڵێکی ترمان هەیە بە دایمی ناتوانێت خوێن ببەخشی ئەوانن کە سەرەتانیان هەیە دایمە خوێنیان کەمە و ئەوانن کە ئایدزیان هەیە تووشی ئایدز بوون و ئەوانی تریشیان کە بۆ ماوەیەکی تقریبا چەند ساڵێک عیلاجی chemotherapy بەکارهێنن کیمیایی شێرپەنجە بەکارێنن ئەوانە دام عادەت خوێنیان کەمە و تا ماوەیەکی دیاریکراویش خوێنیان لێ وەرناگیرێ. باشە وتێ ئەوانەی کە کەڵەشاخیان کردووە لەو کاتەیا ناتوانێ وەربگیرێ بۆ کەسێکیش کە تاتۆی وەرگرتبێ پەیوەندی بەوە هەیە کە چەنێک کۆن کردوێتی یاخود تازە کردوێتی یان ئەم کۆمەڵەیش هەر ناتوانن؟ نا ئەم کۆمەڵانە کاتی دوایان ئەخەین. کاتی دوا ئەخەین. کاتی چونکە ئێمە بەڕاستی ڤایرۆسی جگەر ڤایرۆسێکی ئێستا تۆزێ بڵاوە کێشەمان بۆ دروستەکە لەبەرەوە ئێمە عادەتەن ئەوانەی کە تاتۆیان کردبێ، زەرعی قژیان کردبێ، عەمەلیاتیشیان کردبێ، هەمووی شەش مانگ تەئجیلیان ئەکەین، دوای ئەوە ئیتر کێشەیان نییە بۆ خوێن بەخشین. کەواتە بۆ هەر پرۆسەیەک کە دەرزی تیا بەکار هاتبێ، بۆ ئەوەی ڕێگری بکرێت لە گواستنەوەی ڤایرۆس، مەبەستی سەرەکی لە بابەتەکە ئەوەیە. زۆر سوپاس ئەکەین کە ئەو دەرفەتەت پێ بەخشین، هیوادارم هەر سەرکەوتوو بن. لەشتان ساغ بێ و دڵخۆشین بۆی کە لەگەڵتان. سوپاس بۆ هاتنتان زۆر هیوام سپاس وایە بۆ ئێوەش. سەرکەوتوو بن ئێوەش. زۆر سپاس. ئێمە بە گشتی گەیشتینە کۆتایی بڕگەکە هیچمان نەماوە هیوادارم سوودتان لە بابەت و بەرنامەکەمان وەرگرتبێت هەر باش و تەندروست بن. خۆش بۆ هاوکارمان ئەلەند بەڕاستی بڕگەیەکی جوان بوو لەسەر خوێن بەخشین و ئێمەش هەر لەسەر ئەو بڕگەیە بڕگەیەکی ترمان هەیە کە خۆشترین بڕگەی کورساتە لای من جەماعەتم یان نەزانم زۆر بەسوودیشە ئەم بڕگەیە بێگومان زۆر زۆر چونکە بەڕاستی کێشەیە ڕاستە باس لە ڕاستکردنەوەی هەڵە تێگەشتنەکان ئەکەین ئەو شتانی لەوانەیە ڕۆژانە یەکێک پێت بڵێ ئەم شتە بکە بۆ تۆ باشیان ئەم شتە مەکە و تەنها هەڵە تێگەشتنێک بێ ئەم شتە هیچ بنەمایەکی زانستی نەبێ ئینجا سەرەتا جگە لە هەڵە تێگەیشتن پێچێ لێرەش هەڵە تێگەیشتنێکی تر ڕوویاوە. ئەم گرافیکە لەگەڵ ئەوەیە نییە کە ئەوەی ئێمە کاتە باسی لای ئەکەین. ئێمەشەوە هەیە لای هەڵە ئێمەشەوە هەڵە تێگەشتن تێگەیشتنێکی گەر تر هەیە هاوکارانمان کێشەنی خۆمان یارمەتیمان ئەتوانین بەن لەسەری بڕۆین ئەگەر لێرەش زۆر بەردەست باشە نەبێ. یەکەم هەڵە تێگەشتن ڕاستان باس لە خوێن بەخشین ئەکا بۆ ماوەیەکی زۆر بەڵێ. لاواز و بێ وزەت ئەکا ئایا ئەم شتە ڕاستە یاخود نا؟ ئەمە قسەیەکی زۆر گرنگە بێگومان. بەڵێ بە دڵنیاییەوە ڕاست نییە خوێن بەخشین okay لەوانەیە سەرەتا بۆ ماوەی دە دەقە پانزە دەقەیەک هەست بە ناڕەحەتی بکەی کە ئەمەش تەنها بە ئیسراحەتێک و لەوانەیە بە شەربەت خواردنێک هەست بە باشی چاک بکەیت ببێتەوە وایە. بە نسبەت ئەو کەسانەشەوە کە ئەڵێن لەوانەیە بۆ ماوەیەکی دوور و درێژ بێ وزەمان بکا نا وا نییە لە ماوەی 24 کاتژمێری یەکەم تاوەکو 48 سەعاتیش با بڵێین بەڵێ. پلازمای خوێن یەکسەر ئەڕوا شوێنی ئەو خوێنە و ئەگرێتەوانێ دروست کە لە ئەبێتەوە. دەستە چووە بەڵێ بەڵێ. و خوێنەکە لە ماوەی چەند هەفتەیەکا دروستەبێتەوە. بێگومان. کەواتە ئەم شتە ڕاستی بوونی نییە یانی بە هیچ جۆرێک خوێن بەخشین نابێتە هۆی ئەوەی کە تۆ بە تەواوەتی وزەی خۆو لەدەست بەی. زۆر باشە جا ئەو بەڵێ. قسەیەی تۆ یەکسەر ئەمباتە لای خاڵی دووەم کە باس لەوە ئەکا ئەڵێ پاش خوێن بەخشین جەستە بۆ ماوەیەکی زۆر ناتوانێ قەرەبووی خوێنی لەدەست چوو بکاتەوە تەبعەن ئەمە یەکێکە لەو قسانەی کە زۆر زۆر باوە خەڵکێکی زۆر پێیان وایە کاتێک کە خوێنە بەخشن کە unit ێکی خوێن کە نزیکەی 450 هەتاوەکو نیو لیتر خوێنە پێیان وایە کاتێک کە ئەیبەخشن گرفتێ دروستە بێ ئەڵێم خوێنە دوایی من لە دەستم چوو دروست نابێتەوە لە ڕاستیا پێچەوانەیەک هەیە کە لە بڕگەکەی ئەلەندیشا باس کرا کاتێک کە تۆ خوێنە بەخشی مۆخی ئێسک کە بەرپرسە یەکەم شوێنی سەرەکیە بۆ دروستکردنەوەی ئەم خوێنە چالاکترە بێ بە جەستە ئاڵێ خوێنمان کەم بووە با دروستی کەینەوە هەر لەبەرەشە زۆر جار زانایان و ڕێکخراوە جیهانیەکان لەسەرەوە کۆکن کە کەسێک بۆی هەیە بە تایبەتی لە ڕەگەزی پیاوان لە نێوان 6 بۆ هەشت هەفتەیە بۆی هەیە دووبارە خوێن بەخشێتەوە خانمانیش زۆر جار هەتا هەشت هەفتە بۆیان هەیە جارێکی تر خوێنێکی تر ببەخشنەوە کەواتەوەی کە زۆر زۆر گرنگە پلازمای خوێن وەکو ڕۆژهات باسی کرد لە نێوان 24 هەتا 48 کاژمێر دروست ئەبێتەوە دووبارە بەڵێ. و پەڕەی خوێنەکان واتە platelet ەکان هەتا سێ ڕۆژ ئیتر دروست ئەبنەوە ئەوەی کە توزێکی پێ ئەچێ و ماوەیەکی زۆر یەوێ تایەتەوە باری جارانی خۆی خڕۆکە سوورەکانە نزیکەی چوار هەتاوەکو هەشت هەفتەیەوێ تاوەکو وەکو جارانی لێیەتەوە بەڵام بێگومان بن لەوەی کە بۆ کەسی ئاسایی بۆ کەسی تەندروست هیچ کێشەیەکی نییە و ئەم بڕە خوێنە بە بەزیاوە دروست ئەبێتەوە لە جەستەیا. زۆر باشە ئینجا یەکێک لە خاڵەکانی ترمان ئەڵێ پێش خوێن بەخشین نابێت هیچ خواردنێک بخۆی زۆر کەسمان هەیە بەڵێ. ئەڵێ نان ناخۆم دڵم تێکەڵیە لەوانەیە بڕشەمەوە ئەم شتە هیچ بنەمایەکی زانستی نیە و ڕاستیش نیە و واش ڕوونایەت. تەنها کێشەکەمان لەگەڵ ئەوەیایە هەوڵبە دوو کاتژمێر پێشەوە نانێکی تەندروست بخۆی با نانەکەو زۆر چەور نەبێ با چەوری سوودبەخشی تیابێ بۆ ئەوی بتوانی وزەو پێ بێت ئەتوانی شەربەتێک یاخود میوە پێش خوێن بەخشینەکە زۆر ڕاستەوخۆ گونجاوە. بیخۆی ئەوەشیان کێشەی نیە بەڵێ. بەڵێ و ڕۆژهات هەنێ شتی دیاریکراو هەیە کە نابێ بخورێ بەڕاستی پێش خوێن بەخشین ئەویش ئەبێ لەگەڵ ڕاوێژی پزیشکی پسپۆڕا بێ هەنێک لە دەرمانەکانی خوێن ڕوونکەرەوەکان بابەتی ئەسپرین و ئەوانە کە نابێت پێش خوێن بەخشین بەکار بێت و هەنێک لە دەرمانەکانی وەکو ئەو دەرمانەی کە بۆ زیپکە بەکاریێت acitretin و بابەتەکانی تر ئەمانە نابێت پێش خوێن بەخشین بەکاربێن لەبەرەی ڕەنگە تێکچوونێک هەبێت لەگەڵ ئەو پرۆسەی کە تۆیەکی کەواتە بە شێوی گشتی نانخواردنیش پێش خوێن بەخشین شتێکی ئاساییە ئازیزانم لەگەڵمانە بمێنن بڕگەی دووەممان کە تایبەتە بە زانینی زانیاری سەبارەت بە بابەتی جینات و لەوە تێبگەین کە چۆن جینات بەرپرسە لەوەی کە هەنێک نەخۆشی بە تایبەتی نەخۆشەکانی شێرپەنجە لە جەستەی مرۆڤا زۆر بێ. وچانێکی زۆر کورت وەرەگرین و دواتر ئەگەڕێینەوە خزمەتی بەڕێزتان لەگەڵمانا بمێنن. دووبارە سڵاوتان لێبێ گەڕاینەوە لاتان بۆ ئەوەی باس لە وردەکاری جین و جینات بکەین وەکو لە هەواڵەکەیا باسمان لێکرد کە بۆماوەی و جینات هۆکارن لە توشبوون بە شێرپەنجەیە. جا کێشەکەی ئێمە تەنها لەگەڵ شێرپەنجەیا نیە بەڵکو ئەمانەوێ بە وردی لەسەر هەموو جۆرە نەخۆشیەکان لەسەر ئەم بابەتە بزانین. بۆ ئەم مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر بڕیار عیزەدین پسپۆری تاقیگە و نەخۆشیزانیمان کردووە. دکتۆر گیان بەخێر بێن. زۆر زۆر سپاس. بەخێر کاتەوە باش. زۆر سپاس. شیرکیان. تەندروستی باشە؟ الحمدللە سپاس. زۆر باشە دکتۆر حەزەکەم سەرەتا بەوە دەست پێ بکەم جین چیە؟ لەوانەیە زۆرێک لە خەڵک نەزانن چیە جین. بەڵێ. تەبعەن ئێمە هەموو خانەی لەشی مرۆڤ لە هەموو خانەیەکا 46 کرۆمۆسۆم هەیە کرۆمۆسۆم چییە وەکو زنجیرەیەکی دوور و درێژی بڵێن لوول پێچی DNA DNA چییە DNA لە ترشە ناوکیەکان پێک هاتووە وەکو بلۆکی دروستکردنی DNA زنجیرە DNA nucleic acid کە پێڵێن ترشە ناوکیەکان اینجا هەر ڕیزێک یا گروپێک لەم ترشە ناوکیانە کە لەسەر DNA ەکانن جین دروست ئەکەن. هەندێک جین هەیە لەوانەیە 20 بێ تا 40 nucleic acid بێ زیاتر یا کەمتر جینێک دروست ئەکەن. هەر جینێک بەرپرسە لە ئەرکێک، لە ئیشێک، لەوانەیە دروستکردنی هۆڕمۆنێک بێ، دروستکردنی ئینزایمێک بێ، ڕەنگی پێست بێ، ڕەنگی چاو بێ، یاخود وەکو بابەتەکەی کە باسی ئەکەین بەهۆی هەبوونی ئەو جینەوە لەوانەیە ئەگەری تووشبوونی نەخۆشییەکمان زۆر ببێ. لەبەرئەوەی جینەکانیش زۆر زۆرن، تەبعەن هەندێکیان ئەرکی باش ئەکەن، هەندێکیان لەوانەیە نە بە تەواوەتی ئیشەکەی خۆی جێبەجێ نەکا یا بەهۆی بێ وەکو وتمان بەهۆی نەخۆشی. و وەکو ژمارە تەقریبەن هەم هەر کەسێک نزیکی 20 هەزار و سەرووتر جینی هەیە یا با بڵێین ئەو جینانەی تا ئێستا دۆزراونەتەوە و کە ئەرکی هەیە لەوانەیە مەسەلەن چەندین ساڵیکە هەست بکەین نە ئێمە زیاترمان هەیە زانست دایم بەرەو پێشەوە ئەچێ و ئێستا ئەوەی کە تا ئێسا باسەکرێ 20 هزار بۆ 21 هزار یا زیاتر هەر کەسێک جینمان هەیە لە خانەکانمانە کە وەک وتم لەسەر زنجیرەی دی ئێن ئەیەکانە و دی ئێن ئەیەکەش کرۆمۆسۆمەکان دروست دەکەن. باشە دکتۆر ئەم جینانە چۆن ئەتوانن کاریگەریان هەبێت لەسەر گواستنەوەی نەخۆشی بە بۆماوەیی؟ بەڵێ. چ شتێکە لە پێکهاتەکەیانا گۆڕانکاری ڕووئەیا جیاوازیەکەی چیە لەگەڵ جینێکی ئاسایی؟ ئێ خۆی کە با بڵێین مناڵێک دروست ئەبێ نیوەی جینەکانی لە دایکەوە وەریەگرێ نیوەی جینەکانی لە باوکیەوە وەریەگرێ لەبەرئەوە ئەگەر ئەم جینە لە باوکا هەبێ یا لە دایکا هەبێ ئەگەری گواستنەوەی بۆ مناڵەکان زۆرە چونکە نیوەی لەم وەرەگرێ و نیوەی لەو وەرەگرێ ئیتر لەوانەیە لەو نیوەیە ئەو مناڵە بەری کەوتبێ مناڵەکەی تر بەری نەکەوتبێ باشە بەپی بەپی ئەوە ئەگۆڕێ طبعا کێشەیەک هەیە کە مەسەلەن ئەگەر دایک و باوک هەمان جینیان هەبێ لەو کاتەیە کێشەکە دروست دەبێ لەبەرئەوەی ئەو جینە زۆر بەقوەتر ئەبێ لەناو مناڵەکەیا و ئەگەری توشبوونی بە نەخۆشیەکان ئەگەر ڕەبتی بە نەخۆشیەکەوە هەبێ زۆر زیاتر ئەبێت لەبەرئەوە یعنی دایم ئێمە کە مەسەلەن نەخۆشیەت بۆ نەخۆشی جینات و بۆ فەحسی جینات یەکەم پرسیار کە لێیانەکەین بزانین دایک و باوکی ئەو نەخۆشە خزمن یا خزم نین چونکە کە خزم بێ شتەکان زۆر ئەگۆڕێ مناڵەکە ئەگەری توشبوونی بە نەخۆشییەک کە ڕەبتی بە جینێکەوە هەبێ زۆر زیاتر ئەبێ. بەڵێ دکتۆر تەوان بە ڕوخسەتی جەنابە بۆی کە باشتر لە بابەتەکە تێبگەین حەزەکەم منیش ڕوونکردنەوەیەک بەم بۆی کە شتەکە کەمێ ئاسانتر کەین بۆ بینەرانیش بەڕاستی کاتێک کە باسی جین ئەکرێت ڕەنگە مەوزوعێکی ئاڵۆز بێ لەلایەن ئەوەنەی کە من زانیاریم هەبێ بۆ لە 2003 بوو کە یەکەم جاری تر شۆڕشێکی گەورە بەرپا کرا باسی ئەوە کرا کە خەریتە و ماپی جینمان دۆزیەوە لە مرۆڤ ئێستا لەوە تێگەین کە جین چییە جا ڕوونکردنەوەیەکی زۆر ئاسانەوەیە کە تۆ بە نمونە جینەکان لە کۆمەڵێ حەرف پێکهاتبێتن، کۆمەڵێک ترشی ئەسیدی جیاوازن، A، B، C، D و هەبێ بۆ نموونە کاتێک گرفتەکە دروست ئەبێ کە دوان لەم پێچەوانەیە ڕووبا بۆ منە ببێ بە A، B، D، E یان مەسەلەن ئەگەر دیەکە هەر نەمێنێ یان بۆ منە ئەگەر ببێ بە A، B، C، D، E، F زیایی بۆ دروست ببێ کەواتە لێرە گرفتێ دروستەکە ئیتر لێرە کێشە بۆ مرۆڤە لە تەمەنیا دروستەکە ئەنجا حەزەکەم یەکسەر بیبەمەوە بۆ پرسیارێکی تر دکتۆر بابەتی پشکنینی جینی یەکێکە لەو شتانی کە زۆر زۆر گرنگە پێشوەختە ئەکرێ بۆی کە بزانن ئەم مرۆڤە لە چ تەمەنێکا و تووشی چ نەخۆشییەکیش ئەبێ. بەڵێ. کەمێ باسی ئەم پشکنینەمان بۆ بکەی چۆن ئەنجام ئەدرێ و چی بۆ ئەکرێ ئەم بەڵێ. پرسە؟ تەبعەن شیکاری جینات بە گشتی یانی وەکو باسیشت کرد شۆڕشێکی گەورە بوو لە بەڵێ. زانستی پزیشکییە چ لە دەستنیشانکردنا چ لە چارەسەرکردنا بەڕاستی و لە بواری زۆر جیاجیای زانستی و پزیشکیشا ڕۆڵی زۆر گرنگی هەیە. ئەگەر بەش بەش باسی بکەین هەریەکە و کاتێکی کەمی بینێ بۆ نمونە ئەو نەخۆشیانی کە بۆ ماوەین وەکو باسمان کرد ئەگەر لە عیلەیەکە نەخۆشیەک هەبێت لەو جۆرە بۆ نمونە ثەلەسیمیا بۆ نمونە داون سندرم بۆ نمونە هەنێ نەخۆشی تر کە ڕەبتی بە ماسولکەکانەوە هەیە spinal muscular atrophy پێ ئەوترێ کە لەوانەیە کەم بێ بەڵام ئەو کەسە ئەگەر بڵێن خزم بن و هەڵگری ئەو جینە بن ئەو مناڵەی کە دروست ئەبێ هەموو تەمەنی معوق ئەبێ لەسەر کورسی ئەبێ و لە تەمەنێکی زۆر کەما ئەمرێ بەڕاستی ئەوانە زۆر زۆر پێویستیان هەیە کەواتە لە لە عایلەیەک ئەگەر شیک نەخۆشی هەبێ بۆ ماوەیی ئەبێ ئیهمال نەکرێ بۆ مناڵی تر بۆ کەسوکاری تر ئەمە بەشێکێتی ئەگەرمانێ بە کورتی باسی هەر یەکێ بکەین هەندێکی تر هەیە ئەوانەی کە بڵێین هاوسەرگیری ئەکەن باشە چ پێش ئەوەی هاوسەرگیری بکەن هەنێ فەحس هەیە ئەتوانن بیکەن بۆی بزان هەڵگری ئەو جیناتەن یان نا زۆر باش چ لە کاتی دووگیانیە ئەتوانن ئەو فەحسانە بکەن بۆی ئەو کۆرپەی کە دروست ئەبێ بزانن ئەو جیناتەی هەیە ئەو نەخۆشیەی هەیە یان نا ئەوەختە چارەسەرەکەی ئەگۆڕێ پێش ئەوەی مناڵەکە بێتە دنیاوە ئەتوانرێت چارەسەری بۆ بکرێ یاخود ئەوانەی کە با بڵێین تووشی لەبارچوونی بەردەوام ئەبن سەبەبەکانی جیاوازە هەموو چارەسەرێک تۆ ئەگەر کۆزەکەی بدۆزیتەوە سەبەبەکەی بدۆزیتەوە ئەتوانی بە ئاسانی چارەسەریکەی ئایا ئەم لەبارچوونە ڕەبتی بە خوێنمەیینەوە هەیە یا ڕەبتی بە کێشەی DNA و کرۆمۆسۆمەکانەوە هەیە چونکە کە زانیت کامیانە شێوەی چارەسەرەکە فەرقەکە باشە ئەمەش بەشێکی تر بەشێکی ترمان هەیە ئەوانەی کە. با بڵێن لە خێزانەکانە شێرپەنجە هەیە ئینجا تەبعەن شێرپەنجەیەک کە لە تەمەنێکی گەنجیەوە دەست پێ بکا زۆری فەرقە وەک لەوەی لە تەمەنی پیریا دەست پێ بکا باشە جۆری شێرپەنجەکان فەرق ئەکا باشە ئەو ئەو فامیلیان ئەو خێزانانە پێویستەکە screening بکەن فەحسی جینات بکەن بۆ ئەو جۆرە شێرپەنجانە بۆ نمونە لە ئافرەتە شێرپەنجەی مەمک شێرپەنجەی هێلکەدان کە ئەمانە ئەگەری سەبەبی جیناتی زۆرە لە پیاوە کۆڵۆن و ڕێکە و پرۆستات ئەمانەش بە هەمان شێوە ئەمەش بەشێکی تر ئەمە با بڵین سێ بەشمان باس کرد زائیدەن ئەوانەی کە با بڵین تووشی شێرپەنجە بوون ئەوەی تووشی شێرپەنجە بووە بە هەمان شێوە پێویستی بەوەیە کە شیکاری بکە بۆ شێوەی چارەسەرەکەی ئەگۆڕێ شێوەی چارەسەری ئەو شێرپەنجەیە ئەگەر هەڵگری هەنێ جینات بێ شێوەی چارەسەرەکە ئەگۆڕێ کە پێڵێن target therapy gene target therapy باشە کە ئیش لەسەر ئەو جینە ئەکرێ باشە و لە زۆر نەخۆشی تریشمانە هەیە مەسەلەن هەیە لە نەخۆشی گورچیلەیە لە پڕ لە عایلەیەکە لە تەمەنێکی مناڵە تووشی پەککەوتنی گورچیلەکان ئەبێ بەبێ ئەوەی نە زەختی هەبێ نە شەکرەی هەبێ نە تەمەنی هەبێ نە جگەرە کێش بێ نە هیچ شتێک بێ سەیرەکی تووشی گورچیلەکانی پەکی ئەکەوێ هەنێک سەبەبی جینات هەیە کە ئەبێ بزانرێ بەهۆی ئەوەیە یان بەهۆی ئەوە نیە بەڕاستی عالەمێکی زۆر زۆر گەورەیە جینات وەکو وتم بێجگە لە دەستنیشانکردن لە چارەسەریشا زۆر فەرقی هەیە کە شێوەی چارەسەرەکان ئەگۆڕێت. زۆر باشە دکتۆر لە یەکێک لە بەشەکانە باسە لە تالاسیمیا کرد ئێمە زۆر جار بیستومانە کە دوو کەس لە بەروی هەڵگری تالاسیمیاکە بوون اینجا ڕێگریان لێکراوە بۆ ئەوەی زەواج بکەن یاخود ئامۆژگاری کراون کە ئەم زەواجە بکەن نەوەکانیان بەم جۆرە دەرئەچن ئەگەر هاتوو هەردوو دایک و باوکەکە major بوون ئەم حاڵەتە دروستە بێ یاخود تەنها یەک کەسیان major بێ ئەم حاڵەتە هەر دروست دەکات. خۆی بێج ئەو بێجگە لەوەی کە major بێ ئەگەر هەردووشیان هەڵگر بن ئەگەری دروستبوونی مناڵی major هەردووکیان minor بن ببوورە هەڵگر بن ئەگەری دروستبوونی major زۆر زۆرە بێ. یعنی ئەگەر هەردوو دایک و باوکەکە minor بن هەر ئەگەری بەس هەڵگر بن مناڵەکەیان ئەگەری توشبوونیان بە ثەلەسیمیای major زۆر زۆرە تەبعەن هەڵگر کێشەی زۆری نییە بەس جینەکەی هەڵگرتبێ تۆزە خوێنیان کەمە بێ بە بەردەوام یعنی هەموو تەمەنیان لەوانەیە کەمخوێنیەکی کەمیان هەبێ بەڵام هیچ کێشەیەکی ژیانی بۆ دروست ناکا بەڕاستی. دکتۆر ئەم قسەیە ببورە پرسیارێک تریشی وروژان بەڕاستی بۆی بینەرانیش ئاشنای ئەم بابەتە بن ئێمە لە بابەتی جینا هەڵگرمان هەیە واتە کەسێک هەڵگری جینێکی با بڵین خراپە بەڵام هیچ نەخۆشی و نیشانەیەکی نییە و کەسانێکمان هەیە نیشانەیان پێوە دیارە ئەم جیاوازیەش چۆن دروستە بێ هەر لە نەخۆشی تالاسیمیاکەوە بە نمونە. بەڵێ خۆی بەپێی نەخۆشیەکان هەنێ نەخۆشی هەیە ئەگەر یەک جینی هەبێ نابێت یانی لە هەردوو کرۆمۆسۆمەکەیا جینەکە نەبێت لە هەردوو بڵێن DNA کۆیلەکە هەردووکی نەبێ نابێ بە نەخۆشی بەس هەنێ جین هەیە ئەمەە بە قوتە کە dominant ی پێ ئەوترێ ئەگەر یەک جینیشی هەبێ ئەگەری نەخۆشیەکەی هەر هەیە یعنی بە نمونە ئەگەر تەنها لە باوکیەوە بۆی هاتبێ لە هەنێ نەخۆشیە ئەوە هەیە بەڵام کەمن ئەوانە بەڕاستیوانەی کە dominant ن زیاتر کێشەکە لەوانەیە ئەوەی کە ئەگەر هەردوو جینەکەی هەبێت لە دایک و لە باوکەوە بۆی هاتبێ لە مناڵەکەیا توش ئەبێ بۆ دایک و باوکە نیشانەی نییە یا هەر قەت فەحسی نەکردووە هەر ناشزانێ هەڵگرە لە پڕ مناڵەکە ثەلەسیمیای ئەبێ یان نەخۆشیی تر هەیە cystic fibrosis کە lung و پەنکریاس و ئەوانە ئەگرێتەوە ئەوەش کێشەیەکی ترە یاوەی کە باسم کرد spinal muscular atrophy کە ئەمانەش لە پڕ لە تەمەنێکی گەنجە هەموو ماسولکەکانی ئەپوچێتەوە لە ماوەیەک لەمەو پێش بەرنامەیەکم بینی ژن و مێردێک کە گەورەش نین هەردووکیان لەسەر عەرەبانە ئەڕۆشتن هەردووکیان بچووک بوونەتەوە یانی بەداخەوە کە نەخۆشی ماسولکە و دەمارەکانیان هەیە کە یەکێکە لەو کێشانە. زۆر باشە دکتۆر هەر لە سەر مەوزوعی تالاسیمیاکە ئەگەر کچ و کوڕێک زەواج بکەن و هەردووکیان هەڵگر بن. ببورە ئەوە جوابی ئەوەم نایەوە لەبەرئەوەی پرسیارێکی نا نا کراوە ئاسایە بەسەرا. کێشە نیە ڕێگری ئەکرێ لەم زەواجە یاخود چارەسەر هەیە ڕێگە چارە هەیە بۆیان؟ سەیرکە ئەگەر هەردووکیان هەڵگر بن ئەبێ وەکو genetic counseling ی پێ ئەوترێ دائەنیشی لەگەڵیا بۆیان باسەکەی ئەڵێی ئەگەری دروستبوونی مناڵ لە سەدا چەنە بۆ نمونە لە سایا 25 واتە لە چوار مناڵ یەکێکیان با بڵێین ئەوەی ئەبێ ئینجا ئەو چوار لە سەدا 25 یا لە چوار مناڵ یەکێک لەوانەیە مناڵەکەی یەکەم بێ شەر نییە مناڵەکەی چوارەم بێ کەواتە ئەبێ پێی بڵێ هەندێک یان هەیە خۆیان قەرار ئەیەن مەسەلەن زەواجێکە تازە یەکتریان ناسیوە یعنی هیچ شتێک نییە تەنها زەواجێکی با بڵێن تەقلیدی و هیچ قەرارێک نەدراوە هەنێکیان قەرارێن زەواجەکە نەکەن. باشە ئەمە ڕەئی خۆیانە ئێمە ناتوانین ڕێگریان لێ بکەین بەڵام ئەگەر قەراریان نا بەردەوام بن و زەواجەکە بکەن ئەو وەختە ئەبێ پێیان بڵێ کاتێک کە سک دروست ئەبێ دووگیانی ئەبێ ئەبێ ئەم مناڵ ئەم سکە فەحس بکرێ فەحسیش زۆرە بۆ ئەوە هەیە هەر لە خوێنی دایکەکەوە ئەکرێ کە پێڵێن non invasive prenatal testing NIPT پێ ئەوترێ ئەمە چۆنە DNA مناڵەکە ئەچێتەوە ناو خوێنی دایکەکە ئێمە ئەو خوێنی دایکەکە وەرەگرین DNA مناڵە هی کۆرپەکە جیا ئەکەینەوە ئیش لەسەر ئەوە ئەکەین بزانین کێشەی ئەوانەی هەیە یان نیەتی کێشەی تەلەسیمیای هەیە یان نیەتی یان ئەتوانرێت لە بڵێن ئاوی ناو ڕەحمی مناڵەکە وەربگیرێ یان لە وێڵاشی دایکەکەوە ڕەحمەکەەوە وەرئەگیرێ کە بزانن فەلەسیمیای هەیە یان ناوە بۆ هەموو فەحسی با بڵێن جیناتەکانی تریش کێشەکانی تریش بە هەمان شێوە ئەکرێ ئەگەر دەرکەوت کە ثەلەسیمیای major ی هەیە بێگومان ئەبێ termination بکرێ ئەبێ لەبار ببرێ وەک لەوەی مناڵێک کە بێتە ناو دنیاوە و بە ثەلەسیمیاوە هەم دایک و باوکە هەم مناڵەکەش هەموو ژیانیان بەو نەخۆشیەوە بەرنە باشە سەر. دکتۆر هەر لە سەرەتاوە ڕێگری لەم زەواجە بکرێ باشتر نییە کە ئەخر ئەوە ئەنجامەکەی قورسە. هەر لەباربردنی مناڵەکە بێت؟ ئەخر شەر نییە هەمووی وابێ لەوانەیە مناڵی دووەمی ببێ نۆرمەڵ بێ. لەوانەیە سکی ئەی دووەمیان بێ ئەگەری هەیە نۆرمەڵ بێ. ئەگەری هەیە دایکەکە دووسێ مناڵی بەم جۆرە بڕوات؟ بەڵێ بەڵێ ئەگەر هەیە بەڵام تۆ بۆ هەموو سکێک ئەبێ و فەحسەی بۆ بکەی. باشە دکتۆر حەزەکەم باسی لایەنێکی تر کەین ئەگەر یەک پەیام بگا حەزەکەم ئەمە بگا بە هاوڵاتیان ئەویش زانیاری سەبارەت بە پشکنینەکانی تر زۆرن مە بەرمونە پشکنینی خوێن خەڵکێکی باش زانیاری سەبارەت هەیە بەڵام پشکنینی جیناتی بەڕاستی چکە تازەیە خەڵکی کەم زانیاری هەیە حەزەکەم ئەوم بۆ یەکلا بکەیتەوە کێن ئەو کەسانەی کە گرنگە ئەم پشکنینە بکەن؟ ئایا لە کاتی ماوەی هاوسەرگیرییا تەنها زەڕوورە ئەم بابەتەیان بیرکەوێتەوە یان لە کاتی ئەگەر مناڵێک هەبێت لە بابەتەکەیا خانمێکی دووگیان هەبێت ئەو کاتە پێویستەکا بکرێ و چ نەخۆشییەکیش لە خانەوادەکەیا بەدی بکرێ زەنگی مەترسییە بۆی کە گرنگە ئەم کەسە پشکنینی جینی بکا؟ بەڵێ وەکو وتم بەشەکان جیاجیان ئەگەر باسی با بڵێین ئەوە بکەین کە دوو کەس هاوسەرگیری ئەکەن بۆ نمونە وەکو وتمان فەلەسیمیا یان داون سندرەم یا ئەمانە هەر نەخۆشیی بۆماوەیی کە هەبێ و ئەگەری گواستنەوەی هەبێ ئەمانە پێویستەکە شیکاری بکەن چ پێش ئەوەی هاوسەرگیری بکەن چ لە کاتی دروستبوونی مناڵە هەندێ جاریش هەیە لەبارچوون دروست دەبێت لەبارچوونی زوو زوو دروست دەبێت ئەو وەختە ئەو با بڵێین product ی بڵێن concept ێکە بڵێن conception ە کە دروست دەبێ ئەم با بڵێن tissue ی لەبار چووە دروست دەبێ ئەبێ فەحس بکرێ یعنی مناڵەکە لەبار چووە بەڵام تۆ لەو کاتەیە tissue ەکە وەرەگری و فەحسی ئەەکەی کە بازانی کێشەی هەبووە یان نا بەهۆی جیناتەوە یان نا ئەمە وەکو وتم لە مەسلەی مناڵ و هاوسەرگیری لەوی ترا لە خێزانێکا بۆ نمونە سەڕەتانی مەمک هەبووە لە کەسێکە باش لە تەمەنێکی گەنجە باشە ئەبێ فامیلیەکە خێزانەکە هەر هەمویان شیکاری بکەن بۆ ینی بەرمونەگەر لە خێزانێکە هەبێ ئەگەر خوشکێکی هەبێ ئەم کەسە پێویستە بێگومان بێگومان ئەبێ بیکە طبعا نەخۆشەکە خۆی کە شێرپەنجەی هەیە ئەبێ شیکاری جیناتی بۆ بکرێ یەکەم بۆی بزان هەڵگری ئەو جینانەیە کە ئەگەری توشببوون بە شێرپەنجەی مەمک زیا ئەکا ئەمە بۆ نەخۆشەکە خۆی شێوەی چارەسەرەکەی ئەگۆڕێ بۆ خێزانەکەی ئەبێ هەموویان screening بکەن بۆ ئەوەی کە ئەگەر ئەوە هەبێ بەردەوام چی فەرقەکە لەوانەیە خەڵک بڵێ ئێوە جینەکەم هەبوو چی فەرقەکە ئەوە فەرقەکە کە تۆ ئەبێ ساڵانە بەلایەنی کەمەوە mammography بکرێ MRI بکرێ فەحسی بە سۆنەر بڵێن فەحس بکرێ زائیدەن سەردانی دکتۆر شەش مانگ جارێ بکرێ، بێجگە لەوە بۆ نەخۆشەکان خۆیان بڵێن کەسوکاری نەخۆشەکە فێر ئەکرێن کە خۆیان فەحسی خۆیان بکەن. ئەمە بۆچی باشە؟ ئەگەر گرێیەک دروست ببێ لە زووەوە دەستنیشان ئەکرێ و یەکسەر لا ئەبرێ، نایەڵن چاوەڕێ ناکەی کە مەسەلەن ئەم گرێیە ببێ بە شێرپەنجە. بە هەمان شێوە لە کانسەری کۆڵۆنە لە پیاوە کە زۆرە، بە هەمان شێوە ئەگەر کانسەری کۆڵۆن، شێرپەنجەی کۆڵۆن لە عایلەکەیا هەبێ، ئەبێ شەش مانگ جارێک colonoscopy بکەن بۆ ئەوەی بزانن ئەگەر گرێیەکی بەسیتیش دروست بێ، ئەگەر هەڵگری ئەو جینە بن ئەبێ یەکسەر لاببرێ، ئەگەر هەڵگری ئەو جینانە نەبن پێویست ناکا لاببرێ. زۆر باشە دەست خۆش بێ دکتۆر ئێمە گەشتینە کۆتایی بەرنامەکەمان و بابەتەکەش هەتا بڵێی وردە زیاتر هەڵەگرێت کاتی زۆر زیاتر زۆر سپاس بۆ زانیاریەکانت دکتۆر برار عزەدین پزیشکی پسپۆری نەخۆشیزانی لەگەڵمان بوو بۆ هیوای ئەمڕۆش میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان بووبیت و کۆمەڵێک زانیاری بەسوودمان پێشکەش کردبن هەر شاد بن. هەتا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ بێ و هەر شاد و تەندروست بن.